ئازیزانم سڵاوتان لێبێ و دووبارە گەڕاینەوە لاتان لە بەرنامەی کوردسات تەندروستی و سڵاوێکی تەندروستانەتان لێبێ. ئەلەن سڵاو لە تۆش. سڵاو لێبێ ڕاسان تەندروستی چۆنە؟ زۆر باشم لەخوا بەزیابێ. جا ئەمڕۆ بۆ گەلی کورد بە گشتی زۆر جوانە لەبەرئەوەی دوو لە گەورەترین جەژنەکان کەوتوونەتە هەمان ڕێکەوتەوەیش کە جەژنی نەورۆز و لە هەمان کاتا جەژنی پیرۆزی مانگی ڕەمەزانیشە. ئێمەش ئەمڕۆ بڕیارمان نا ئەم جلە کوردیە جوانە بپۆشین بە هۆکاری ئەوەی کە ئەم دوو جەژنە تێکەڵی یەک بوون و بە گشتی هیوادارین جەژنێکی بێ کێشە و دوور لەم جەنگ و شەڕەی کە لە چواردەورمانا هەیە هیوادارین بە گشتی بە شێوەیەکی گشتی پارچەی بەر ئێمە نەکەوێ زیانی بە هەرێمی کوردستان نەگەیەنێ و بتوانین جەژنێکی خۆش بەڕێکەین و دوور بین لەم ئافات و لەم شەڕی کە هەیە و بە گشتی ئێمە ئەمڕۆ بە دیاریکراوی لەسەر جەژنی ڕەمەزان قسە ئەکەین باس لەو خوو نەریت و دیاردانە ئەکەین کە چەنەها ساڵە لەناو کوردا باوە تایبەت بە جەژنی ڕەمەزان چی ئەخورێ چۆن خەڵک پێشوازی لەوە ئەکا کە بۆ ماوەی 29 30 ڕۆژە بە ڕۆژووە و ئیتر چیتر بە ڕۆژوو نیە و بە ڕۆژ توانای خواردن و خواردنەوەی هەیە بەشێکی زۆری ماڵەکان لە لای خۆمان چێشت لێنرێ برنج و شلەیە و قەیسیە و مریشکە و گۆشتە و هەنێکی قەل و قازە و ئیتر ئەم خواردنانەی کە لە ناو کوردا باوە خواردە کوردنەوارەکان ئەمڕۆ باس لەوە ئەکەین کە چۆن بتوانین جەستەمان دووبارە ڕابێنینەوە بەو وەزعەی کە پێشتر هەیبووە، واتە پێش ڕەمەزان کاتێک کە بە ڕۆژ خواردن و خواردنەوەمان هەبووە، جەستەمان و هۆڕمۆنات و شێوازی ڕێکخستنی سیستەمی هەرس و بەرگری جەستەمان بە جۆرێک کاری کردووە و دواتریش بە جۆرێکی تر کاری کردووە و لە ڕەمەزانا شێوازێ بوو ئێستە کە پێێنینەوە جەژن شێوازێکی ترە. دەست خۆش ڕاسان جا دووبارە پیرۆزبایی جەژنی پیرۆزی ڕەمەزان لە هەموو گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان ئەکەین، هیوادارین کە هەموو ڕۆژێکتان هەر جەژن و خۆشی بێت. جا پێش ئەوەی بچینە ناو بەرنامەکە ڕاسان با ئێمەش دەممان شیرین بکەین و نوقڵی جەژنەکە بگێڕین، پێت چۆنە؟ زۆر زۆر باشەوە من یەکەم نوقڵ خۆم هەڵیەگرم فەرموو. خۆش ئەمن بۆ خۆم هەڵەگرم و پێم خۆشە بۆ هاوڕێ و هاوکارەکانیشمان سەر و نوقڵ بگێڕین. کاک ئارۆس جەژنت پیرۆز بێ و هەر لە جەژن و خۆشیا بی. زۆر زۆر سپاست دەکەم کاک داود. ئەو کاک داود لەسەر کامێرەیە و خەریکی ئیشەکەیەتی. لەشت ساغ بێ یاخوا. دەست خۆش. دەست خۆش بێ لەند. جا ئەمڕۆ یەکێک لەو خواردنانەی کە باسیەکەین بابەتی شیرینیە، ئەم شیرینی کە پێشکەش بە خەڵک ئەکرێت لە جەژنەکانە و لە بەتایبەتی لە جەژنی ڕەمەزانە. با بزانین چۆن بخورێ باشە، ئایا کەم بخورێ، زۆر بخورێ، لە چ کاتێکا بخورێ، بە ورد و درشتی ئەچینە ناو ئەم بابەتانە. جا ڕاستان قسەکەشت پێ ببڕم، ئەمەی ئێمە نوقڵی بێ شەکرە، ئەمەی ئێمە نوقڵی کونجیە، زیانی نییە جا زۆر بەتامە بەڕاستی نوقڵێکی زۆر خۆشە. مەرج نییە هەر ئەوەی کە پڕ لە شەکر بێ تامی خۆش بێ، کرێ سروشتی بێ و تامیش خۆش بێ. جا وەکو هەموو جارێ، وەکو هەموو ڕۆژێ، وەکو هەموو بەرنامەیە کۆمەڵێ هەواڵی سەردەمیانە و تازەمان بە بابەتەکە ئامادەیە و ئەچینە لای وردەکاری هەواڵەکانمان با بزانین تازەترین و ڕاستترین و ئەو توێژینەوانەی کە کراون سەبارەت بە خۆراک و ئەو خواردنانەی کە لە ماوەی جەژنا ئەخورێن هەم لە خواردنە ژەمەکان و هەم لە شیرینیەکان. با پێکەوە بچینە لای یەکەم هەواڵ تایبەت بە شەکر. با بزانین شێوازی خۆگونجاندنی جەستە لەگەڵ مانگی ڕەمەزان و شەکر و لە دوای مانگی ڕەمەزانا چۆنە بێ فەرموون. توێژینەوەیەکی نوێ و بەرفراوان کە لە زانکۆی ئۆکسفۆرد لە وڵاتی بەڕیتانیا ئەنجامدراوە، هۆشدارییەکی توند دەداتە ئەو کەسانەی لە دوای مانگی ڕەمەزانەوە و لە ڕۆژانی جەژنا بڕێکی زۆر شیرینی کە وەکو پاقلاوە و کولیچە و شوکلاتەکان دەخۆن. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی حەوت ساڵ چاودێری گۆڕانکارییە کیمیاییەکانی جەستەی هەزاران کەسی کردووە، دەریخستووە کە جەستەی مرۆڤ دوای 30 ڕۆژ لە بەڕۆژووبوون دەچێتە حاڵەتێکی هەستیاری بەرزەوە بۆ ئەنسۆلین و خواردنی کتوپڕی شەکر لە ڕۆژانی جەژندا، کە دەبێتە هۆی دروستبوونی شۆکێکی بایۆلۆژیی سەیر. بەپێی ڕاپۆرتی زانایانی زانکۆی ئۆکسفۆرد، کاتێک مرۆڤ لە ژەمی بەیانی یان لە کاتی سەردانیکردنی خزم و کەسوکاری لە جەژنا بڕێکی زۆر شەکری دەستکرد دەخوا، ئاستی گلوکۆز لە خوێنا بە شێوەیەکی مەترسیدار بەرزدەبێتەوە. ئەمەش پەنکریاس ناچارەکا بڕێکی ئێجگار زۆر لە هۆرمۆنی ئەنسۆلین دەربا، ئەم گۆڕانکارییە کتوپڕە ئەبێتە هۆی تەمەڵی مێشک. هاوکات پسپۆڕانی بەڕیتانی ئاماژە بەوە دەدەن جەستە لەم کاتەدا شەکرە زیادەکانی وەک چەوری لە دەوری جگەر کۆدەکاتەوە. داتاکانی ئۆکسفۆرد نیشانی دەدەن ئەو کەسانەی لە سێ ڕۆژی جەژندا بڕێکی لە ڕادەبەدەر شەکریان خواردووە، کێشیان بە ڕێژەی دوو بۆ سێ کیلۆگرام زیادی کردووە، کە زۆربەی ئەو کێشە چەوریە مەترسیدارەکانی دەوری ناوسک بووە. زانایان ئامۆژگاری هاوڵاتیان دەکەن کە لە جیاتی شیرینی دەستکرد، میوەی سروشتی بەکاربهێنرێ، یان ئەگەر شیرینیش خورا، پێویستە پێشتر بڕێکی زۆر ئاو و خۆراکەکانی دەوڵەمەند بە ڕیشاڵ بخورێن، بۆ ئەوەی خێرایی مژینی شەکرەکە لە خوێنا کەم بکەنەوە. پسپۆڕان داوا لە هاوڵاتیان دەکەن کە لەبری شیرینیە پڕ لە شەکر و چەورەکان چەرەسات و میوە لە ڕۆژانی جەژندا پێشکەش بکرێن، چونکە پشتگوێخستنی ئەم خاڵە ئەگەری تووشبوون بە شەکرەی جۆری دووەم لە تەمەنێکی سەرەتاییدا بە ڕێژەی 15% زیاد دەکات. باشە لەم هەواڵەیا بۆمان دەرکەوت کە چەنێک گرنگە ئێمە لە ڕۆژانی جەژنە جەستەی خۆمان بگونجێنین لەگەڵ ئەو شیرینی و خۆراکانی کە لە دەورمانە هەیە چونکە بە گشتی ئێمە لە ڕەمەزانە 30 ڕۆژ بە ڕۆژووە بین میکانیزمی خۆراکمان میکانیزمی زیندە چالاکی جەستەمان بە ڕێژەیەکی زۆر ئەگۆڕێت گۆڕانکاریی گەورەی بەسەرایەت جا کاتێک لە جەژنا یەکەم ڕۆژ ئێمە ڕاستەوخۆ شێوازێکی تر، میکانیزمێکی تر پیشانی جەستەمان ێینەوە، ئەوە بە دڵنیاییەوە تووشی شۆکێک ئەبێت کە شۆکێکی بایۆلۆژی یاخود شۆکێکی مێتابۆلیزمی یاخود زیندەچالاکییە. جا بۆی کە خۆمان لەم کێشانە بپارێزین باشترە وەک لەم هەواڵەیا باسی کرد جۆرە نوقڵێک، جۆرە شیرینییەک بخۆین کە شەکری تیا نەبێت وەک ئەوی کە خۆمان هێنامان ئەمڕۆ بۆ ناو بەرنامە یاخود میوەکان میوەی وشک کراو و ئەو بابەتانە بخۆین جا بە گشتی ئەمە ئەمان پارێزێ لە کێشەی قەڵەوی و کێشەی شەکری جۆری دووش. جاران بە زمانێکی تر کاتێک کە باس لە خواردنی شەکرە خۆین لە دوای مانگی ڕەمەزانەوە تۆ کە بۆ ماوەی 30 ڕۆژ بە ڕۆژووی تو بە درێژایی ئەم 30 ڕۆژە بە دوور بووی لە خواردن و خواردنەوە لە ماوەی ڕۆژە. جەستە جۆرێک لە خۆگونجاندن بەکارەهێنێ چۆن؟ تۆ کە بۆ ماوەی سیانزە 14 سەعات بە ڕۆژوویت بە تایبەتی لە ڕۆژەکانی ئەخیری ڕەمەزانە کە کاتەکەی زۆرترە بێ جەستە هەروا بەبێ خواردن کار ناکا یانی وا مەزانە تۆ هیچ سەرچاوەیەکی وزەت نییە نا ئەو وزە خەزنکراوانەی کە لە جەستەیا هەیە لە شێوەی چەوری و لە شێوەکانی ترا جەستە بەکاریان ئەهێنێ بۆ ئەو زیندە فەرمانانەی کە لە مێشکا هەیە، کە لە کۆئەندامی هەرسا هەیە وە کە لە دروستبوونی ماسولکەکانا هەیە. هەموو ئەم پرۆسانە پێویستیان بە وزەیە بە گشتی. بەڵام شێوازی دەستکەوتنی وەزەکە ئەگۆڕێ جەستەی ئینسان. وەکو باسم کرد لە شێوازی وزەی خەزن کراوە. دوای تەواوبوونی مانگی ڕەمەزان کاتێک کە تۆ جەستەت ئاشنا ئەکەیتەوە بە شەکر بە خواردن، دووبارە جەستە هەوڵەیاتەوە گۆڕانکارییەک، shift ێ بکا لەوەی کە پێشتر چەوری خەزنکراوی بەکارهێناوە، دووبارە ئەیگۆڕێتەوە بۆ ئەو خواردنەی کە خواردووتە و لە گەدەیا بەردەستە. جا ئەمە گۆڕانکارییەک لە هۆڕمۆناتا دروستەکا بە دیاریکراوی هۆڕمۆنی ئینسۆلین، ئەو هۆڕمۆنەی کە زۆرینەی گیروگرفتەکانی نەخۆشی شەکرە دروستەکا. لێرەیا پێویستە زۆر ئاگاداری ئەو بابەتە بین، شەکرە دەستکردەکان، ئەو میوە، ئەو شیرینیانەی بابەتی پاقلاوە و ئەوانەی کە بە شیرەیەکی زۆر دروستەکرێن، ڕێژەی ئینسۆلینی جەستە بە تەواوەتی تێکەیەن و کاتێک کە بچینە لای هێڵکاری شێوازی شەکر لە جەستەیا ئەبینین ئەو خواردنە دەستکردانە توانای ئەوەیان هەیە کە بە ڕێژەیەکی زۆر خێرا شەکری جەستە بەرزەکەنەوە، بەڵام لە هەمان کاتا لە ماوەیەکی زۆر کورتا شەکری جەستە زۆر بە خێرایی ژەهێننەوە خوارەوە کە ئەمە وا ئەکات دووبارە جەستە داوای شەکری تر کاتەوە بۆیە هەر کە پاقلاوەیەک ئەخۆی ئەیکەی بە دوان و ئەیکەی بە سیان و زۆر جاری تر سەرەکێشێ بۆوەی کە دوای خواردنی بڵێین بڕێکی زۆر لەم شیرینیە هەست بە بێتاقەتی و ناڕەحەتی ئەکەی ئەوە هۆکارەکەیەتی بە گشتی. دەست خۆش ڕاسان زۆر باش ڕوونەکردەوە کە هۆکاری ئەو گرفتانە چیە و چۆن ئەکرێ لە جەژنا تووشی ببین؟ جا حاڵەتێکی تر هەیە کە پێی ئەوترێ کۆمای خۆراکی. با بچینە لای هەواڵێکی ترمان تا بزانین کۆمای خۆراکی چییە تا زانیاری تەواوی لەسەر وەربگرین بۆ ئەوەی کە بتوانین خۆمانی لێ پارێزین. ئێستاش با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی زانکۆی ستانفۆرد لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا پەردەی لەسەر دیاردەیەک لادا کە زۆرجار لە ڕۆژانی جەژندا ڕوودەدات و بە کۆمای خۆراکی ناسراوە. ئەم حاڵەتە کاتێک ڕوودەدا کە مرۆڤ دوای مانگێک لە بەڕۆژووبوون بە شێوەیەکی کتوپڕ و بێ سەروبەر دەست ئەکا بە خواردنی ژەمە قورسەکان. بە تایبەتی ئەو ژەمانەی تێکەڵەیەک لە کاربۆهیدرات و چەوری تێریان تێدایە. زانایانی بەشی پزیشکی لە زانکۆی ستانفۆرد ڕوونی دەکەنەوە کە گەدە لە کاتی ڕۆژوودا قەبارەکەی بچووک دەبێتەوە و دەردانی ئەنزیمەکانی هەرس کەم دەبێتەوە. کاتێک لە یەکەم ڕۆژی جەژندا گەدە بە بڕێکی زۆر خۆراک پڕ دەکرێت، فشارێکی ئێجگار گەورە دەکەوێتە سەر کۆئەندامی هەرس، ئەم فشارەش دەبێتە هۆی ئەوەی ڕێژەیەکی زۆری خوێن لە مێشک و ماسولکەکانەوە بەرەو گەدە بڕوات بۆ یارمەتیدانی کرداری هەرس، ئەمەش وادەکات مرۆڤ تووشی خەواڵوویەکی تووند، تەمبەڵی و نەمانی توانای سەرنجدان بێت. توێژینەوەکە بۆ ماوەی پێنج ساڵ لەسەر هەزاران کەس ئەنجام دراوە و دەریخستووە کە زیادەڕۆیی لە خواردن لە ڕۆژانی جەژنا ئەبێتە هۆی دروستبوونی هەوکردنی کاتی لە دیواری ڕیخۆڵەکانا. بەپێی داتاکانی زانکۆی ستانفۆرد، ئەو کەسانەی لە جەژندا بە شێوەیەکی بێسنوور خواردن دەخۆن، ئەگەری تووشبوونیان بە گرفتی گەڕانەوەی ترشەڵۆکی گەدە بە رێژەی 40% زیاد دەکات. پسپۆڕانی ئەمریکا جەخت دەکەنەوە لەوەی پێویستە یاسای 20 خولەک پەیڕەو بکرێ، واتە بە لەسەرخۆیی نان بخورێ، چونکە مێشک 20 خولەکی پێویستە تا ئاماژەی تێربوون لە گەدە وەربگرێ. خواردنی خۆراک بە شێوەیەکی خێرا دەبێتە هۆی ئەوەی مرۆڤ پێش ئەوەی هەست بە تێربوون بکات، بڕێکی زۆر زیاتر لە پێویستی جەستە بخوات. توێژەران ئامۆژگاری خەڵکی دەکەن کە ژەمەکانی جەژن بچووک بکرێنەوە و ژمارەیان زیاد بکرێ. هەروەها پیاسەکردن کە بۆ ماوەی پانزە خولەک لە دوای هەر ژەمێک دەتوانێ یارمەتی کۆئەندامی هەرس با و ڕێگری لە کۆبوونەوەی غازات و ئاوسانی سک بکا کە یەکێکە لە کێشە باوەکانی جەژن. جا ئازیزان یەکێک لەو بابەتانەی کە باسەکرێ بابەتی کۆمای خۆراک و گیروگرفتەکانی کۆئەندامی هەرسە. دووبارە جەخت لەوە ئەکەمەوە کاتێک کە بۆ ماوەی 30 ڕۆژ بە درێژایی ڕۆژەکە تۆ بە دووری لە خواردن و خواردنەوە جۆرێک لە یانی شێوازی خۆ گونجاندنی جەستە دروستە بێ لەم 30 ڕۆژەیە و دووبارە کاتێک کە گەدە ئاشناکەیتەوە بە خواردن شێوازی هەرسی خۆی گۆڕێ لێرە یەکێک لەو بابەتانەی کە ئاماژە پێدرێ بابەتی 20 خولەکە یاسای 20 خولەک واتە دوای ئەوەی کە نانە خۆی بۆ ماوەی 20 خولەکی پێ ئەچێ هەتا گەدە بە مێشک بڵێ و مێشک تێبگەیەنێ کە ئەمە تێربوون و ئیتر ئەوەیە کە تۆ تێر بوویت و پێویستە بە خواردنی تر نییە و جەستە بڕی پێویستی وزەی وەرگرتووە. کەواتە ماوەی 20 خولەک ئەتوانین چاوەڕێکەین لە دوای خواردنی ژەمەکان. یەکێکی تر و بابەتانی کە زۆر ئاماژەی پێ ئەکرێ بابەتی ترشەڵۆکی گەدە و تێکچوونی کۆئەندامی هەرسە. زۆر جار بیستوومانە ئەو کەسانەی کە بڕێکی زۆر لە خواردنە خۆن لە بەیانیانە لەو خوانانەی کە دانرێ برنج و شلەیە و گۆشتە و بابەتی ئەوەی ئەوەی تر کە لە جەژنا دانرێ خواردنەوەکان و خواردنەوە گازیەکان و شیرینی زۆر جار وترێ لە نیوەڕوانە هەست بە جۆرێک لە تێکچوونی گەدە و ترشەڵۆکی گەدە ئەکەن ئی ئەمە هۆکارەکەیەتی هۆکارەکەی ئەوەیە کاتێک کە بڕێکی زۆر لە خواردنە خورێ لە ژەمی بەیانە بە تایبەتی کاتێک کە تۆ جەستەت ڕانەهاتووە ئەم بڕە زۆرە وا ئەکا کە ئەم ترشەڵۆکی گەدەیە و جۆرێک هەست بە لە ناڕەحەتی لە کۆئەندامی هەرسدا کەی. ئێمە ناڵێین با نەخورێ. بێگومان جۆرێک لە خەڵات کردنی مێشکە کاتێک کە بۆ ماوەی 30 ڕۆژ تۆ خواردن ناخۆی زۆر خۆشە هەڵەسی بەیانییەک تێر و پڕە خۆی جۆرێک لە سەیری تیایە جۆرێک لە خەڵات بەخشینی تیایە بۆ مێشک بەڵام بە شێوازی ڕاست و دروست ئەویش بریتیە لەوەی کە ژەمەکان کەمتر و لەسەر خۆتر نان بخورێ کە بە شێوەیەکی گشتی بۆی بە دوور بین لەم گیروگرفتانە. ڕاستە جا ڕاستان وەکو خۆ وتێ وتێ ناڵین هەر نەشخورێ نەشخورێ بەڵام بە شێوەیەکی دروست و بە شێوەیەکی گونجاو و بڕی گونجاو خورێ باشترە چونکە وەک ئەزانی بەیانیانی جەژن لای خۆمان برنج و فاسۆلیا و قەیسی و کۆمەڵێ خواردنی خۆش کە دایکمان بۆمان ئامادە ئەکات بەڕاستی خۆی لە خۆیا چێژێکی تایبەتی هەیە لە دوای 30 ڕۆژ ڕۆژوو گرتن یەکەم ڕۆژی جەژن خۆی لە خۆیا خەڵاتکردنێکی گەورەیە بۆ ئێمە جا بە گشتی هیوادارین هەمووتان هەر تەندروست بن و لە ناو لە خواردنی جەژن و بەیانیانە خۆتان پارێزن. زۆر باشە لەن دەست خۆش بێ ئەچینە لای یەکێک لە بڕگە و هەواڵەکانی ترمان ئەویش بریتیە لە خواردنی خوێ با بزانین بەکارهێنانی خوێ و خوێ چ پەیوەستیەکی هەیە بە جەژن و شکاندنی ڕۆژوو بە شێوەیەکی گشتی. توێژینەوەیەکی زانستی لە زانکۆی تۆکیۆ لە وڵاتی ژاپۆن دەریخستووە کە خواردنی بڕێکی زۆر لە گۆشتی سوور و خواردەمەنییە سوێرەکان لە ڕۆژانی جەژنا مەترسییەکی کتوپڕ بۆ سەر سیستەمی سووڕی خوێن و دڵ دروستدەکا. ئەم توێژینەوەیە کە لەسەر شێوازی خواردنی کۆمەڵگە ڕۆژهەڵاتییەکان لە کاتی بۆنە و ئاهەنگەکاندا ئەنجام دراوە، ئاماژە بەوە دەدات کە تێکەڵکردنی خوێی زۆر لەگەڵ چەورییە تێرەکان دەبێتە هۆی ڕەقبوونی کاتیی خوێنبەرەکان. زانایانی زانکۆی تۆکیۆ ڕایانگەیاندووە کە لە ڕۆژانی جەژنا ڕێژەی خواردنی خوێ بەهۆی جۆرەکانی برنج و شۆربا و گۆشتە ئامادەکراوەکانەوە بۆ سێ هێندەی ڕێژەی پێویست بەرزەبێتەوە. ئەمەش دەبێتە هۆی ئەوەی جەستە بڕێکی زۆر ئاو لەناو خوێنبەرەکاندا گل بداتەوە، کە ئەنجامەکەی بەرزبوونەوەی کتوپڕی فشاری خوێنە. بۆ ئەو کەسانەی پێشتر کێشەی فشاری خوێنیان هەبووە، ئەو گۆڕانکارییە دەبێتە هۆی دروستبوونی فشارێکی زۆر لەسەر دیوارەکانی دڵ و ئەگەری جەڵتەی دڵ یان مێشک لە ڕۆژانی جەژندا بە ڕێژەیەکی 25% بەرزدەکاتەوە. توێژینەوە ژاپۆنییەکە جەخت دەکاتەوە لەوەی گۆشتی سوور ئەگەر بە بڕێکی زۆر و لەگەڵ ڕۆنی زۆردا بخورێت، دەبێتە هۆی بەرزبوونەوی کتوپڕی ئاستی کۆلسترۆڵی زیانبەخش ناسراو بە LDL. پسپۆڕان ئامۆژگاری خەڵکی دەکەن کە لە جیاتی سوورکردنەوەی گۆشت، باشترە بە کوڵاندن یان بە برژاوی بخورێت و بڕی خوێ کەمکرێتەوە بۆ کەمتر لە 5 گرام لە ڕۆژێکا. هاوکات زانایانی تۆکیۆ داوا دەکەن لەگەڵ ژەمە چەورەکاندا بڕێکی زۆر میوەی دەوڵەمەند بە پۆتاسیۆم لەوانەش مۆز یان پرتەقاڵ بخورێت، چونکە پۆتاسیۆم یارمەتی جەستە دەدات بۆ دەرکردنی سۆدیۆمی زیادە و هاوسەنگکردنەوەی فشاری خوێن. ئەم توێژینەوەیە هۆشداری دەدا کە جەژن کاتێکە بۆ شادی، نەک بۆ تاقیکردنەوەی توانای بەرگەگرتنی دڵ بەرامبەر بە چەوری و خوێ، بۆیە پێویستە بە وریاییەوە مامەڵە لەگەڵ ژەمەکانا بکرێ. باش وەک هەموومان ئەزانین کە بێگومان خوێ فشاری خوێن بەرزەکاتەوە و بەتایبەت کاتێک کە لە دوای بەڕۆژووبوونێکی زۆر لە دوای وەک باسمان کرد گۆڕانی سیستمی خۆراک و گۆڕانی شێوازی ژیان و گۆڕانی خەویش تەنانەت کە ئەمانە هەمووی بە گشتی کاریگەری ئەکاتە سەر بەرزە فشاری خوێن و خواردنی بڕێکی زۆر لە خوێ بە تایبەت لە یەکەم ڕۆژی جەژنا بێگومان تووشی ئەم گرفتەمان ئەکات جا بۆ ئەوی کە بە باشی خۆمان پارێزین بە دوور بین لەم کێشانە بە دوور بین لەوەی کە جەژنەکەمان لێ ببێت بە کۆمەڵێک بابەتی ناخۆش بە نەخۆش کەوتن بە بەرزبوونەوەی فشاری خوێن و بە تایبەتی لەو کەسانی کە خۆیان فشاری خوێنیان بەرزە یاخود تووشبووی نەخۆشیەکەن باشترە کە پەیڕەوی ئەم جۆرە ڕێنمایانە بکەین. بێگومان جا لەن ئەم هەواڵە ئاگادارکردنەوەیەکی زۆر گرنگی بۆ ئەو کەسانە تیایە بە دیاریکراوی خانمان کە بەرپرسن لە دروستکردنی نان و چێشتی ڕۆژی جەژن ئەویش باس لەوەکا کە نابێ بڕێکی زۆر لە خوێ بەکار بێت لە خواردن. تۆی چێشتلێنەر یاخود تۆی خانم هەر کەسێک کە لە ماڵەوە خواردنەکە ئامادەکە با ئاگاداری خاڵێک بێ ڕەنگە خۆی تەندروستی باش بێ بەس ئەکرێ باوکێک لەو خێزانەیە یاخود کەسێکی بەساڵاچوو لەو خێزانەیە گیروگرفتی بەرزی فشاری خوێنی هەبێت جا هەر بۆیە ئەم خوێ زۆرە بە تایبەتی دوایەوەی کە تۆ بۆ ماوەیەکی زۆرە بەڕۆژووی ئەکرێ وا بکات ڕێژەی فشاری خوێنی زۆر بەرز کاتەوە زۆر جار گیروگرفتی نەخۆشیەکانی دڵیش دروست ئەکا خوانەخواستە جا هەر لەبەرەوە ڕێژەیەکی کەمتر لە خوێ لە خواردنەکانا با بەکار بێ و ئەگەر بکرێ ئێمە هەمیشە ئاماژە بەوەین لە جیاتی سوورکردنەوە قەیچەکە با ببرژێنرێ یاخود با بکوڵێنرێ هەر هەر تامی خۆشە هەر ئەکرێ بخورێت و بێگومان زیانەکانی زۆر کەمترە بێتەوە بە شێوەیەکی گشتی. جا ڕاستان خانمان و کابانی ماڵ بەڕاستی ڕۆڵی پزیشکێک ئەبینن لە ناو ماڵەوە چونکە ئەوانن کە چۆن خواردنەکە ئامادە ئەکەن چۆن ئەو ژەمە خۆشە ئەخەنە بەردەم ئێمە بەڕاستی هاوشێوەی پزیشکێک کە جیاوازیەکەی پزیشکێک چارەسەرمان ئەکا بەڵام کابانەکان ئەمان پارێزن لەوەی کە چۆن خواردنەکە دروستەکەن چۆن ئامادەیەکەن پێکهاتەکەی چیە. جا هەواڵێکی ترمان ئامادەیە لەسەر بابەتی قەڵەوی، ئێستاش با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. توێژەران لە زانکۆی مەگیڵ لە وڵاتی کەنەدا لێکۆڵینەوەیەکیان لەسەر لایەنی دەروونی و هۆرمۆنی و خواردن لە دوای ماوەی ڕۆژووبوون ئەنجامداوە. توێژینەوەکە دەریخستووە کە زۆرێک لە مرۆڤەکان لە ڕۆژانی جەژنا تووشی دیاردەیەک دەبن بە ناوی برسیەتی دەروونی یان خواردنی تۆڵەسەندنەوە. ئەمە کاتێک ڕوودەدا کە مێشک هەستەکا بۆ ماوەی مانگێک لە چێژی خۆراک بێبەش بووە، بۆیە لە جەژنا ئاماژەی توند دەنێرێ بۆ خواردنی هەموو جۆرە خواردنێک بەبێ گوێدانە برسیەتی ڕاستەقینە. بەپێی توێژینەوەکەی زانکۆی مەگیڵ، ئەم جۆرە ڕەفتارە دەبێتە هۆی تێکچوونی ئاستی هۆرمۆنەکانی لیپتین و گریلین کە بەرپرسیارن لە هەستی تێربوون و برسێتی. کاتێک مرۆڤ لە جەژنا لە بەردەم سفرە و خوانە جۆراوجۆرەکانا دائەنیشێ، ناوەندی چێژ لە مێشکا بڕێکی زۆر دۆپامین دەرەیات، ئەمەش وا دەکا مرۆڤ چێژێکی کاتی لە خواردنی شیرینی و چەوری وەربگرێ و نەتوانێت دەست لە خواردنەکان هەڵبگرێ. دەرەنجامی ئەم ڕەفتارە تەنها زیادبوونی کێشی جەستە نییە، بەڵکو دەبێتە هۆی تێکچوونی پرۆسەی زیندەچالاکی کە ڕەنگە بۆ چەندین مانگ کاریگەری لەسەر جەستە بمێنێتەوە. داتاکانی ئەم توێژینەوەیە نیشانی دەدەن ئەو کەسانەی لە سێ ڕۆژی جەژندا بەبێ پلان و بە شێوەیەکی هەڕەمەکی نان دەخۆن،. ڕێژەی چەوری نێوان ئەندامەکان بە شێوەیەکی بەرچاو زیاد دەکات، ئەم چەورییەش مەترسیدارترین جۆری چەورییە، چونکە دەبێتە هۆی هەوکردنی درێژخایەن. پسپۆڕانی تەندروستی لە کەنەدا ڕێنمایی دەدەن کە مرۆڤ پێش دەستکردن بە خواردن لە مێش لە مێشکی خۆیدا بڕی ئەو خۆراکە دیاری دەکا و دەیخوات و ڕێگە نەدات دەوروبەر و جۆراوجۆری خواردنەکان کاریگەری لەسەر بڕی خواردنەکەی هەبێ. هاوکات جەخت دەکەنەوە لەوەی خواردنەوەی ئاو لە نێوان ژەمەکاندا و جوینی خۆراک بە هێواشی ئەتوانێ ئەم برسیەتیە دەروونیە کۆنترۆڵ بکات و ڕێگری لە قەڵەوی کتوپڕ بکرێ. باشە وەک هەمیشە ئێمە وتومانە کە هاوڕێیەک هەیە لە ناو جەستەی ئێمەیە کە کردارەکانی جەستە و هەستەوەرەکانمان بۆ دیاریەکات کە ئەویش بە هۆرمۆن ناوەبرێت. جا هەستی تێربوون و برسێتی بە گشتی دوو هۆرمۆن لێی بەرپرسن کە واکەن ئایا هەست بە برسێتی بکەین یاخود بە تێربوون، ئەوانیش هۆرمۆنی لیپتین و گریلین. جا کاتێک سیستەم و میکانیزمی ئیشکردنی ئەم دوو هۆرمۆنە تێگەچێت، بێگومان جەستەی ئێمە هەستی تێربوون و برسێتی ئەشێوێت. جا شێوانی ئەم هەستە واکات کە ئێمە بە بەردەوامی نان بخۆین. ئێمە کاتێک بۆ ماوەی بە نموونە دوانزە سەعات سیانزە سەعات بە ڕۆژووە بین، ئەو هۆرمۆنەکانە وامان لێکەن کە لە کۆتایی ڕۆژەکەیا هەست بە برسێتی بکەین و کاتێک لە ببورە ڕاستان لە بەربانگا نانەخۆین هەر هۆرمۆنەکانە وامان لێکە کە دوایی هەست بە تێربوون بکەین بۆیە تێکچوونی سیستمی ئەم هۆرمۆنانە بێگومان هەستی تێربوون و برسێتی ئەشێوێنێ. بێگومان ئەلەن جا هەر لە قسەکانی تۆیا شتێکم بیر کەوتەوە ئەویش بابەتی بابەتی دەروونیە چەنێ خواردن پەیوەستە بە دەروونیەوە لێرە لەم هەواڵە شتێکی زۆر سەرنجڕاکێشی ئاماژە پێیە ئەویش بابەتی تۆڵەسەندنەوەیە تۆڵەسەندنەوەی دەروونی مێشک وازانێت کە تۆ بۆ ماوەی ئەم 30 ڕۆژە بە ڕۆژوو بوویت و ئێستا ئەتوانی خواردن بخۆی جۆرێک لە میکانیزم بەکارێنرێ کە پێوترێت تۆڵەسەندنەوەیەکی دەروونی وازانێ هەرچیەکی بەردەستکەوێ بیخوا باشە لەبەرەوەی ئێستا ئەو خواردنەی کە پێشتر نەبووە ئێستا هەیە. بەڵام ئەم شتە لە ڕاستیا وا نییە، ئێمە لەسەر خواست و خودی خۆمان بە ڕۆژووە بین، بەڵام تێگەیشتنی مێشک بۆ ئەم بابەتە جیاوازە، بۆیە هەر زۆر زۆر گرنگە، ڕەنگە لە ماوەی ڕۆژانی جەژنا تووشی ئەم گرفتە ببین، ئەویش ئەوەیە کە تێرین، بەڵام ئارەزووی خواردنمان هەر هەیە، جا ئەمە ئەو کێشەی زیادبوونی ئەو چەند کیلۆیە ئەکات کە لە ڕۆژانی جەژنا زۆرە بێ، و وەکو تۆ وتت نیشتنی ئەو چەورییە لە ئەندامەکانی ناوەوەی جەستە بە دیاریکراوی جگەر کە بەشێکی زۆری گیروگرفتەکانی هەوکردن و نەخۆشکەوتنی ئەندامە ناوەکیەکان دروستەکا کە هیوادارم بە گشتی هەموو لایە لێی بەدوور بین ئیشەڵا. دەست خۆش ڕاسان جا کۆتا هەواڵی ئەمڕۆمان لەسەر یەکێکی ترە لەو خواردن و خواردنەوانەی کە ڕۆژ ڕێژەیەکی زۆر لە خەڵک پەنای بۆ ئەبەن بە تایبەتی مناڵان ئەویش خواردنەوە گازیەکانە. جا با ئێستا بزانین ئەم هەواڵەمان لەسەر خواردنەوە گازیەکان چیمان پێڵێ، با بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێ لە زانکۆی میونشن لە وڵاتی ئەڵمانیا ئاشکرای دەکات، خواردنەوەی بەردەوامی خواردنەوە گازیەکان و شەربەتە دەستکردەکان لەگەڵ ژەمە قورسەکانی جەژندا یەکێکە لە خراپترین خووە تەندروستیەکان کە زیانێکی گەورە بە جگەر و گورچیلەکان دەگەیەنێت. ئەم توێژینەوەیە کە لەسەر کاریگەری فرەکتۆز ئەنجامدراوە، دەریخستووە کە ئەم خواردنەوانە ڕێگری لە هەرسبوونی دروستی پڕۆتین و چەورییەکان دەکەن. زانایانی ئەڵمانی ڕوونی دەکەنەوە کە شەربەتە دەستکردەکان و خواردنەوە گازییەکان بڕێکی یەکجار زۆر شەکریان تێدایە کە جگەر ناتوانێت لە یەک کاتدا مامەڵەیان لەگەڵ بکات. کاتێک مرۆڤ لەگەڵ گۆشت و برنجی جەژنە ئەم خواردنەوانە ئەخواتەوە، جگەر ناچارە بێ هەموو وزە زیادەکان ڕاستەوخۆ بگۆڕێ بۆ چەوری و لەناو خانەکانی خۆیدا کۆیان بکاتەوە، ئەمەش دەبێتە هۆی دروستبوونی حاڵەتی بە چەوری بوونی جگەر، تەنانەت لەو کەسانەشا کە کێشی جەستەیان زۆر نییە. جگە لەوەش گازی ناو ئەم خواردنەوانە دەبێتە هۆی فراوانبوونی گەدە و دروستکردنی فشار لەسەر ناوپەنچک، کە دەبێتە هۆی تەنگەنەفەسی دوای ژەمەکان. بەپێی توێژینەوەکەی زانکۆی میونشن، ترشەڵۆکی ناو خواردنەوە گازییەکان زیان بە مینای ددانەکان دەگەیەنێ و بەتایبەتی کاتێک لەگەڵ شیرینیەکان ئاخورێن. هەروەها ئەم خواردنەوانە ڕێگری دەکەن لە مژینی کالیسیۆم لەناو ڕیخۆڵەکاندا. پسپۆڕانی ئەڵمانی ئامۆژگاری دەکەن کە ئاو باشترین جێگرەوەیە، یان ئەگەر پێویست بوو دەتوانرێت دۆ یان شەربەتی میوەی سروشتی بەبێ زیادکردنی شەکر بەکاربهێنرێت، چونکە پاراستنی جگەر لە ڕۆژانی جەژندا کلیلی پاراستنی تەندروستی گشتییە بۆ ماوەی دوای جەژن، ئەمەش بەهۆی ئەوەی جگەر جگەرێکی تەندروست دەتوانێت ژەهرەکانی ناو جەستە پاک بکاتەوە، بەڵام ماندووکردنی بە شەکر و بەرهەمە گازییەکان ئەم کارە تێکدەدات و تووشی تەمبەڵی و سستبوونی گشتی دەکات. جا ئازیزان یەکێکی تر لەو بابەتانەی کە لە جەژنا بەکارهێنانێک و خواردنەوەیەکی زۆری هەیە بابەتی خواردنەوە گازیەکانە. خواردنەوە گازیەکان بە هەموو جۆرەکانیەوە لەگەڵ ژەمەکانە ئەخورێن لە دوای ژەمەکانەوە و لە زۆر جار لەگەڵ بابەتی شیرینیشا ئەخورێن. جا چەند گرفتێک هەیە لەم بابەتە یەکیان ئەوەیە کە خودی خواردنەوە گازیەکان چەند کێشەیەکی هەیە لەوانە کەمی مژینی کالیسیۆم و تێکچوونی شێوازی هەرس و پەیوەست بوونی گەدە بەم خواردنەوە گازیانەوە بە جۆرێک کە بەبێ خواردنەوە گازیەکان پرۆسەی هەست هەرسکردنی زەحمەتر ببێ. یەکێکی تر لەو گرفتانە بێگومان بڕی ئەو شەکرەیە کە تیایەتی. تۆ جگەری جەستەی هەر مرۆڤێک وەکو کارگەیەک وایە، هەر خواردنێک کە بێت پێویستی بە ئاڕاستەکردن هەیە بۆی، بە نمونە ئەم چەوریە بۆ ئەوێ بچێ، ئەم پڕۆتینە بۆ ئێرە بچێ. کاتێک ئەم خواردنە زۆر و بڕە زۆرەی شەکر ئاڕاستەی جگەر ئەکرێت، جگەر نازانێ چی لێ بکا، نازانێ چۆن مامەڵەی لەگەڵا بکا. ناچار ئەبێ هەمووی کۆ بکاتەوە، ئەڵێ من هیچ چارەسەرێکم پێ نیە، هیچ حەلێکم پێ نیە، ئیلا مەگەر لە شکڵی چەوریا کۆیان کەمەوە، کە ئەمەش دووبارە ئەبێتە هۆکاری بە چەوری بوونی جگەر، کە تۆ لەم بەینە یەکێک لە گەورەترین و گرنگترین ئەندامەکانی جەستەت زیانی پێ ئەگا. هەر لەم هەواڵەیا چارەسەرێکی ڕاگەیاندووە، ئەویش بریتیە لە گۆڕان گۆڕینی ئەم خواردنەوە گازیانە یان بە شەربەتە سروشتیەکانی کە بە میوە لە ماڵەوە بگیرێت، یان بە دۆ و بە خواردنەوەی ماستە و خواردنەوە کوردەواریەکان. قەیچەکە با لە جیاتی ئەو تەقالیدەی کە لە ناو خەڵکا باوە و پێویستە ئیلا خواردنەوەی گازی و زۆر شیرین بێ با بکرێ بەم بابەتانە. تۆ لەم کاتەیا خەمی تەندروستی میوانەکەتە و خەمی تەندروستی خۆشتە. بە شێوەیەکی گشتی درێژە بە بابەتی خواردن و خواردنەوەین لە ڕۆژانی جەژنا و باس لە کۆمەڵێ گیروگرفت و شێوازی ڕێکخستنەوەی ژەمە خواردنەکان و پڕۆسەی خۆراکی ئەکەین. بەڵام وچانێکی کورت وەرەگرین لەگەڵمانا بمێنەوە و کۆمەڵێ بڕگە و بابەتی ترمان ماوە. خۆشەویستانم دووبارە سڵاوتان لێبێت جا بۆ ئەوەی کە بە وردی بچینە ناو بابەتی ئەمڕۆمان میوانداری زۆر بەڕێز دکتۆر سەلمان جافمان کردووە پسپۆڕی خۆراک تاوەکو وەڵامی پرسیارەکان باتەوە با ئێساش دکتۆر فەرموێ بەخێر بێ. دکتۆر زۆر بەخێر بێی تەندروستی چۆنە؟ زۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین کە لەگەڵمانی جەژنیشت پیرۆز بێ. ئێوەش پیرۆز بێت. لە جەژنت خۆشیار بێ. دکتۆر نوقڵەکەمان شیرین نییە. عەیبی نییە زۆر باشە. زۆر زۆر بەخێر زۆر سپاس. با لەوە دەست پێکەین دکتۆر مانگی ڕەمەزان تەواو بوو لە دوای ئەوەی کە هاوڵاتیان بۆ ماوەی نزیکەی 30 ڕۆژێک بە ڕۆژوو بوون ئێستا دووبارە ئەچینەوە سەر سیستەمی ژیانی ئاسایی خۆمان جا پێمان بڵێ ڕێنمایی چییە بۆ ئەو کەسانەی کە بە ڕۆژوو بوون لە ئێستا بەدواوە چۆن پەیڕەوی سیستەمی خۆراکی بکەن؟ بەڵێ پیرۆزبایی جەژن لە ئێوە لە بینەران ئەکەم هیوادارم تاعەت و ڕۆژووی هەموو لایە قبوڵ بووبێت تەبەن مانگێک کەم نییە بۆ ئەوەی کە خوویەکی باش لە خۆمانە پەرە پێ بین و خوویەکی خراپ لە خۆمان دوور بخەینەوە بۆیە زۆر گرنگە ئێمە کەسەکەی پێش ڕەمەزان نەبین من لە ڕووی زانستیەوە باسەکەم لە ڕووی دینیەوە ئەوە ئەویان ئیشی من نییە بەڵام مادام من توانیم لە ڕەمەزان خواردنەکانم کەم کەمەوە مادام توانیم بۆ ماوەیەکی دوور و درێژ دوانزە بۆ 14 سەعات هیچ شتێک نەخۆم کەواتە توانم کەواتە ئەوە ڕوونە کە دوای ڕەمەزانیش ئەتوانم کۆنتترۆڵی خۆم بکەم بۆ زۆر گرنگە ئێمە هەر لە یەکەم ڕۆژی جەژنەوە ئیتر وا نەزانین ڕەمەزان ڕۆشت و هەموو شتێک بڕایەوە و بچینەوە سەربای بەڕەکۆن و یەکەم شت یانی دەست بکەینەوە بۆ شتانێک هەیە زۆر گرنگەکە ئاگامان لەوە بێت لە مانگی ڕەمەزانە بۆ ماوەیەکی دوور و درێژ ئێمە خواردن و خواردنەوەمان لە خۆمان گرتوتەوە لەش پشوویەکی وەرگرتووە ئەو کۆئەندامەی کە بەرپرسە لە خواردن کۆئەندامی هەرس پشوویەکی زۆر باشی وەرگرتووە، لەشمان تاڕادەیەکی باش لە پاشماوەی خانە خراپبووەکان و ژەهرەکان پاک بۆتەوە، ئەڵبەت ئەگەر ڕەمەزانەکەمان بە ڕێکوپێکی بەڕێ کردبێت، واتە ئەوەش بۆ خۆی قسەیە تۆ لە شەوانە چیت خواردووە و چیت نەخواردووە ئەوەش تەئسیر ئەکاتە سەر نەتیجەی قسەکانمان. کەواتە گرنگە ئێمە بە جۆرێک لە جۆرەکان نەک ئەوەی هەر بە ڕۆژوو بین، بەڵام بە جۆرێک لە جۆرەکان بتوانین بەردەوام بین لەسەر ئەمە، بتوانین با بڵێن ئەم ئینجازە تەندروستی کە هەمان بووە بەردەوام بین لەسەری. بەڵێ. دکتۆر یەکێک لەو بابەتانەی کە زۆر مای مشتومڕە بابەتی دەروونیە لەگەڵ خواردنە ئەوترێ بەشێکی زۆری خواردن پەیوەستە بە دەروونەوە. ڕاستە. هی لە یەکێک لە هەواڵەکانمانا باس لەوە ئەکا کە جۆرێک لە تۆڵەسەندنەوەی دەروونی لە مێشکا دروست ئەبێ لە ڕۆژانی جەژنا پێی وایە ئەبێ بخوا لەبەرئەوەی ئێستا ئەتوانێ بخوا. ڕاستە. چۆن خەڵک مامەڵە لەگەڵ ئەم بابەتەیا بکا؟ چۆن بزانن کە ئیتر تێرن و ئەمە مێشکیانە پێیان ئەڵێ هەر زیاتر ڕاستە. بخوا؟ خۆی لە ڕاستیا پێت بڵێم. بابەتی خواردن زۆر زۆر پەیوەندی هەیە بەلایەنی دەرونیەوە لەبەرەوەی زۆربەی جار ئێمە برسیمان نییە بەڵام حەزمان لە شتە حەزمان بۆ شتە ڕوا و برسێتیەکەش دیسان عیلاقەی بۆیە سیستمی لەشی ئێمە معلومی جەنابتانە هۆڕمۆنەکان بەڕێوەی ئەبات. هۆڕمۆنێکمان هەیە بەرپرسە لە برسێتی، هۆڕمۆنێکمان هەیە بەرپرسە لە تێربوون، هەر هۆڕمۆنە و کاری خۆی هەیە. هەندێک لە هۆڕمۆنەکان وا ئەکەن لە دوای خواردن، لە دوای خواردنی شتێک، هەر شتێک بێت، تۆ هەست بە دڵخۆشیەک بکەی، هەست بە خۆشحاڵیەک بکەی، واتە dopaminergic ە. با بڵێن سیرۆتۆنین و دۆپامین تۆزێک active ئەکات تۆزێ هەست بە دڵخۆشی ئەەکەیت بۆیە ئەو کەسانی کە تووشی گرفتی و کێشەی دەرونیش ئەبن قەڵەو ئەبن قەڵەوەکان بێهۆکار نییە هۆکارەکەی ئەوەیە وا ئەکەن مەسەلەن خوو ئەیەنە خواردن هەتا بخوات تۆزێ مورتاحترە بێت تۆزێ کێشەکەی بیرەچێتەوە مەشغوڵە بێ بە خواردنەکەەوە و مێشکیشی با بڵێن هۆرمۆنەکانی داوای ئەەکەن بە جۆرێک لە جۆرەکانی ئیدمان دروستە بێ لەبەرەوە ئەوە هەیە ئەو شتە بەڵام من وەکو وتم یعنی ئەم شتە مادەم من توانیم لە ماوەی 21 ڕۆژ بۆ مانگێکە چکە قاعدەیەگەیڵە تۆ ئەگەر بتانی لە 21 ڕۆژە خۆت لەسەر شتێک ڕابێنیت کەواتە ئەتوانی بەردەوام بی لەسەر ئەو شتە مادەم من توانیم مانگێک بەردەوام بم لەسەر شتێک زۆر ئاسانە زۆر ئاسانە ئەتوانم بەردەوام بم لەسەر ئەوە بۆ نمونە یەکێک لە شتە زۆر موهیمەکان کە کە زۆر کێشەمان بۆ دروست ئەکا زۆر جار بریتیە لەوەی ئێمە وردەخۆرین من پێڵم وردەخۆری یانی ژەمەکان نا لە بەینی ژەمەکانە مثلا معدل شت لە بەردەستمانایە لە ناو سیارەیە چەرەز لە بەردەستمانایە ئەچینە هەر شوێنێ تۆزێ پاقلاوە ئەخۆین لوقمە قازی ئەخۆین نازانم نیسکافە ئەخۆی فڵان ئەخۆی بەڵێ. یانی لە بەینی ئەم ژەمانەیە تۆ بە بەردەوامی دەمێ ئەجوڵێت باشە ڕەمەزان ئەوەت فێرەکا کە لەمە دوور کەویتەوە. بەڵێ. باشە تەنها هەر هیچ نەبێ ژەمە سەرەکیەکە لە کاتی ژەمە سەرەکیەکەیا تۆ دانیشیت و بە بەرنامە بۆی دانیشیت و دەسەکەی بە خواردن بۆیە هەر هیچمان بۆ نەکا ئەتوانێ ئەومان بۆ بکا کە تۆزێک خۆمان لەمە بگرینەوە کە یەکێکە لە کێشە زۆر گرنگەکان لە لایەنە دەرونیەکەشەوە یانی با بڵێن ئەو مشکلەیە حەل ئەبێت یانی تۆ پێویستی بەوە نییە ئەو خواردنە بخۆی. حەزی لێیەتی هەر حەزێکە بۆت دروست ئەبێت. کەواتە گرنگە خەڵک ئەوە بزانن کە زۆر جار پێویستە بۆ خواردنە نییە بەڵام هەر دەروونتە و حەزت لێیە بیخۆی. بێگومان حەزە حەزێکە دروست ئەبێت من پێم وت یانی بەینی خواردن و با بڵێین لایەنی دەروونی یانی پەیوەندییەکی زۆر زۆر تونگ و تۆڵ هەیە و بیریشمان نەچێت یانی مەعیدە یا با بڵێین گەدە بە مێشکی دووەم ناوەبرێت یعنی پەیوەندێکی زۆر تونگ و تۆڵ هەیە لە بینی کۆئەندامی دەمار و کۆئەندامی هەرس و هەروەها هۆڕمۆنەکانیش. ڕاستە باشە دکتۆر با بە تایبەتتر باسی ڕۆژانی جەژن و خواردنی برنج و فاسۆلیا و قەیسی و گۆشت و مریشک و ئەو بابەتانە و لەگەڵیشیا خواردنەوە گازیەکان ڕێنمایی چیە لەسەر ئەوانە هاوڵاتیان تا چەنێک بەدوور بن چۆن ئەم خۆراکانە بخۆن؟ بەڵێ تەبعەن بابەتی جەژن من هەمیشە ئەڵێم دوو ڕەهەندی هەیە ڕەهەندێکی کلتوری هەیە و ڕەهەندێکیش ئەتوانین بڵێن عیلمی ئەتوانین باسی بکەین ئێمە لایەنە کلتوریەکە ناتوانین بە خەڵک بڵێن بەیانی هەستە و نان و ماست بخۆ و یا مەسەن پەرداخێک شیر بخۆ کاوە لایەنە عیلمیەکە وا ئەڵێت یعنی لە ڕاستیە خواردنێکی زۆر قورس نەخورێت بەڵام لە ڕاستیا ناتوانانی تۆ بڵێ بە هاوڵاتیان ئەی چی ئەڵێن ئەو خواردنەی کە هەیە لایەنە کلتوریەکە ڕەچاو ئەکەین ئەیپارێزین بەڵام لایەنە تەندروستیەکەش لە ناویا ڕەچاو بکرێ مەسەلەن ئەتوانین ئێمە خواردنەکەمان زۆر چەور نەبێت باشە هەر هەمان برنج و فاسۆلیا و ئەوانە بێ ئاساییە قەیسی و شتەکە بەڵام زۆر چەور نەبێ یانی زیا لە حەدی خۆی چەور نەبێ دواتر لە جیاتی ئەوەی من لەسەر سفرەکە خواردنەوەی گازی دابنێم ئەکرێ بە دیلیکە دابنێم بۆ نمونە ئاو دابنێم ئاو نەبێت دۆ دابنێم باشە ئەمە یەکێکی ترە لە خاڵەکان دووەمین شت جیا لە پێکهاتەی خواردنەکە حەجمی خواردنەکە زۆر گرنگە زۆر نەخۆم ئەین خەیچێکە بە ینی زۆر نەخۆم زیاتر مەسەلەن ئەو ژەمەی کە دائەنیشم بەشێکی با سەوزەوات بێ بەشێکی زەڵاتە بێ بەشێکیشی بریتی بێ لەو خواردنانەی کە هەیە هەم لایەنە کولتوریەکە ڕەچاوەکەم هەم زۆر عەزێتی مەعیدەم نایەم هەم یانی خۆشم جیا ناکەمەوە کێشەیەکی نەفسی بۆ خۆم دروست ناکەم کە مەسەلەن خۆم لەو عالەمە جیاکەمەوە بڵێم من با بڵێن خواردنی تەندروستە خۆم ئەوە زۆر گرنگە و لە هەمووشی گرنگتر بەڕاستی بە هێواشی نان خواردنە هیچ پەلە پەل نەکردنە ئیتر ئەمانە کاریگەری کورتخایەنەکانن ئێمە بۆ بەو ژەمە ئەتوانین بەوە خۆمانی لێ دەرباز کەین چونکە عادەتەن ژەمێکە تۆ بە ژەمێک باوەڕ ناکەم. بچیتە ڕیسکی ئەوەوە کە تووشی نەخۆشی درێژخایەن ببی یا تووشی جەڵدە ببی یا تووشی شتێک لەوانە ببی. باسی نەخۆشەکان ناکەین کە ئەوە بابەتێکی تایبەتە، بەڵام کاریگەریە کورتخایەنەکان ئەتوانین خۆمانی لێ بپارێزین، وەکو ئەوەی کە دوور بین لە ئازاری گەدە، دوور بین لە با بڵێن سکچوون و ڕشانەوە و دڵتێکەڵاتن و کۆمەڵێک حاڵەت کە دروست دەبێت. باشە دکتۆر دەست خۆش بێ لە کوردەواریا وترێ نە شیش بسووتێ نە کەباب کەواتە ئەوەی کە بەڕێزە باسە کرد هەم لایەنە تەندروستیەکە ڕەچاو کرا هەم لایەنە بێگومان کولتوریەکەش. چونکە ناتوانین بە تەنها یانی ڕووبکەینە ئەم لایەن و ئەو لایەن بەڵێ فەرامۆش کەین. ڕاستە. دکتۆر یەک پرسیاری تر پرسیارێکم لا دروست بوو ڕاستی ئەویش ئایا لە ڕۆژانی جەژنا ژەم چەند ژەم بخورێ واتە کەم خۆری دایم خۆر بین یان ئەوەتا دانیشین ژەمێکی زۆر بخۆین و دواتر تا ژەمی داهاتوو هیچ نەخۆین؟ من هەمیشە ئەڵێم یانی ژەمی گەورە هیچ باش نییە یانی ژەمێک کە یانی نەک لە ڕۆژانی جەژنا لە ڕۆژانی ئاساییشا ژەمێک کە دانیشیت بە یەک جار بڕێکی زۆر خواردن بخۆی ئەمە هیچ باش نییە لەبەرەوەی گەدەی ئێمە حەجمی هەیە، سایزی هەیە، نا با بڵێن قەبارەی هەیە. ئەم قەبارەیە بەو حەجمە گەورەیە زیاد ئەبێت. باشە هەر ڕۆژێک تۆ تۆ پێ شش پارو زیایە بخۆی ژەمی دواتر لە سەرو ئەوەوە تۆ هەست بە تێربوون ئەکەی یعنی ڕۆژ بە ڕۆژ زیاد ئەبێت ئەم پاروانە و بیریشمان نەچێت لە بینی ژەمەکانە شت هەر ئەخورێت بمانەوە نەمانەوێت شت هەر ئەخورێت یعنی تۆ چایەگە خۆیت هەر هیچ نەبێ لەوانەیە کڵۆیەک شەکری پێوە بخۆی، لەوانەیە خورمایەکی پێوە بخۆی، بە تاڵیش بێ هەر مەسەلەن قاوەیەک ئەخۆی، چوزانم چەرەسێک شتێک گەر ئەخۆی. لەبەرئەوە هەمیشە ژەمە ژەمە سەرەکیەکە پێکهاتەکەی وەک گوتم زۆر زۆر گرنگە، لەگەڵ ئەوەشا یانی قەبارەکەی قەبارەکەی نابێ گەورە بێ بەڕاستی نابێ بە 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 یەک جار بڕێکی زۆر لە خواردن بخۆین. بەڵێ ڕاستە کەواتە دانەنیشین ڕۆژانی جەژن بەیانیەکەی زۆر بخۆین. بەڵێ کەمتر بخۆین. ئەوەمان نابێت. دکتۆر جا با باسێکی ئەو کەسانە کەین کە بەدەست نەخۆشیە درێژخایەنەکانەوە بۆ نمونە با باسی نەخۆشی شەکرە بکەین ئەو کەسانەی کە توشبووی نەخۆشی شەکرەن و بەتایبەتی جۆری دووەمیش کە زیاتر پەیوەستە بە سیستمی ژیان و خۆراکەوە چۆن نان بخۆن لە جەژنا بە تایبەتی یاخود ئایا ڕێگەیان پێدراوە کە شیرینی و بابەتە شیرینیەکان بخۆن؟ بەڵێ کە بابەتەکە دێتە سەر نەخۆشی ئیترەوە جیاوازە لەبەرئەوەی نەخۆش کەسێکە کە چەند پسپۆڕێک چاودێری ئەکەن چاودێری تەندروستی ئەکەن بڕیارەکە لەلای ئەوانە کە ئایا چۆن خواردن بخوات بەرنامەی ژیانی چۆن بێ شێوازی ژیانی چۆن بێ بۆیە زۆر گرنگە پابند بن بەوە لەبەرئەوەی ئەم کەسانە جیا لەوەی کە نەخۆشیەکیانە لەوانەیە زیاد لە دەرمانێکیشیان هەبێت ئەبێ ئاگامان لەمانەش بێت ئێمە یعنی خواردن و دەرمان پەیوەندیکی زۆر توم و تۆڵ لە بینیانە هەیە ینی عینەن ئەو میکانیزمی کە دەرمان ئیشی پێەکە عینەن ئەو میکانیزمەشە کە خواردنەکانیش پێەکە لەبەرەوە زۆر گرنگە ئەمانە پێش هەموو شتێک ڕای پسپۆڕەکانی خۆیان وەربگرن لەسەر هەر شتێک کە ئەیکەن لەسەر هەر هەنگاوێک کە ئەینن بە شێوەیەکی گشتی کەسانێک بۆ نمونە کە شەکرەیان هەبێ ئەگەر شەکرەکەیان کۆنتترۆڵە واتە پێیان وتراوە کۆنتترۆڵە نەگەوە خۆیان بیڵێن پێیان وتراوە confirm بۆتەوە لەلایەن پسپۆڕەکانی خۆیانەوە ئایا پسپۆڕی خۆراک بێ یا پسپۆڕی شەکرەکەی بێت کە کۆنترۆڵە و کێشەی نییە شەکرەکەی بێگومان ئەتوانێت ئەویش جەژنی خۆی بکات و کێشەی نەبێت بەڵام تاکە شت کە زۆر زۆر گرنگە هەم بۆ نەخۆشانی شەکرە و هەم بۆ کەسانی ئاسایش بەڵام زیاتر بۆ نەخۆشانەی کە نەخۆشی شەکرن ئەو شتانەی کە شەکری سادەن با بڵێن هەر شتێکە شەکری تێکراوە ئیتر لە چایەکەوە بیگرە، لە خواردنەوەیەکی گازییەوە بیگرە، لە شەربەتەوە بیگرە، تا ئەگاتە مەسەلەن چوکلێت و نەستەلە و نوقڵ و پاقلاوە و ئەو بابەتانە. هەتا دوور بن لەمانە باشترە. هەتا نزیک بن لە مەسەلەن خواردنە تەندروستەکان باشترە. باشە کە ئەکرێ باسی بکەین ئەوەش. باشە دکتۆر ئەو خواردنە تەندروستەی کە ئاماژەت پێیە. بەڵێ. پێم خۆشە تۆزێ لەسەرەوە بمێنەوە بە دیاریکراویش بۆ نەخۆشانی شەکرە. بەڵێ. ڕەنگە زەحمەت بێ لە ڕۆژانی جەژنا خۆمان لە شیرینی بە دوور بگرین بەڵام ڕەنگە زەحمەت نەبێ بەدیلیمان دەست بکەوێت بەدیلەکانی چین ینی جێگرەوەکانی چین بە شێوەیەکی گشتی کاتێک کە تۆ لە جیاتی پاقلاوەیەک لە جیاتی نوقڵێک چوکلێتێکی کە ڕێژەی شەکرەکەی زۆرە چی شتێک هەیە لە بەرامبەرا بخورێ بۆی کە ئەو نەخۆی؟ بەڵێ جارە پێش هەموو شتێک من لە خواردنەوەکانەوە دەست پێ ئەکەم لە جەژنە بەداخەوە زۆربەی زۆری ماڵەکان خواردنەوەی گازی یا شەربەت هەیە خواردنەوە گازیەکە لە هەمووی خراپترە باشە یان ئەگەر من لەسەر سینیە خواردنەوەی گازی و شەربەتم هەبێ ئەبێ شەربەتەکە هەڵبژێرم ئەگەر لەسەر سینیەک ئاو و خواردنەوەی گازی و شەربەت هەبێ ئاوەکە لە هەمووی باشترە باشە شیرەمەنیەکان دۆ و ماستاو ئەوانە زۆر زۆر باشن باشە ئەمە بە نیسبەت خواردنەوەکانەوە یان با بڵێن شەربەتە سروشتیەکە زۆر باشترە لە شەربەتە fresh ەکە دواتر دێمە ئەم دیوترەوە. ئەگەر میوە هەبێت ئەمانە هەمووی خەمە ئەو لاوە میوەکە لە هەمویان باشترە ینی شربەتەکە و خواردنەوە گازیەکە باشە ئەخەمە ئەولا میوەکە هەڵابژێرم خودی میوەکە باشە لە ناو میوەکانیشا میوەی وشکم هەیە میوەی تەڕم هەیە میوەی تازەم هەیە با بڵێن fresh م هەیە میوە fresh ەکە بێگومان باشترە لە میوە وشکەکە بەڵام هەندێ جار میوە وشکەکەش ئاساییە لەبەرئەوەی ئەک بە شەرتێ شەکری پێوە نەکرابێ بە شەرتێ لە کاتی ئامادەکردنیا با بڵێن بە شێوەیەکی دروست ئامادەکرابێ هیچ شتێکی تری لێ نەیرابێ ئەتوانی میوە وشکەکە هەڵبژێرین لە جیاتی پاقلاوە و برمە و ئەو بابەتانەی تر ئەکرێ مەسەلەن من کونجی یا با بڵێن ئەو شیرینیانەی کە ڕەگێکی سروشتیان هەیە و شەکریان تێنەکراوە بۆ نمونە وەکو ئەو کونجەی کە جەنابتان هێناتان ئەم چوکلێتە ئەمە شتێکی باشە بەدیلێکی باشە هەم شتێکی خۆشیشە بەڕاستی ئەمە ئەمە ئەکرێ ئەوە بکەین دواتر چەرەسەکانمان هەیە کە بەڕاستی چەرەسەکان باشترە لە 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 شیرینیەکان لە لە هەموو شیرینیەکان بە بە هەموویەوە بە چوکلێت و نوقڵ و نەستەلەوە ئەوانەوە ئەمە ئەمە ئەو شتانەن کە ئەکرێ ئێمە وەکو بەدیل ئیسفادەی لێ بکەن واتە چەرەسەکان میوە وشکەکان میوە تەڕەکان با بڵێن میوە fresh ەکان ئەمانە بەدیلی باشن ئاو لە خواردنەوەکانە هەندێ جار دۆ و ماستاو ئەوانە بەڵام نەخۆشانی شەکرە ئەوەی کە زۆرتر ئیسفادەی لێکەین من پێم باشە ئەگەر قەڵەو نەبن چکۆش بۆ خۆی مەوزوعە ئەگەر قەڵەو نەبێت ئەو کەسە ئەکرێ زیاتر سوود لە چەرەسەکان وەربگرێت. بەڵێ ڕاستە دەست خۆش. جا دکتۆر حاڵەتێکی تر هەیە ئەگەر بە گشتی باسی ئەوەش بکەین وەک ئەزانین کە لە ڕەمەزانا بەهۆی ئەو گۆڕانکاری سیستمی خۆراکی و بەڕۆژووبوونەوە لەشمان لەگەڵ ئەو سیستەمەیا ڕایەت بەڵام لە جەژنا کە دووبارە ئەگەڕێنەوە سەر سیستەمە کۆنەکە لەوانەیە مەترسی تووشبوون بە هەندێک حاڵەت وەک سکچوون زیاد بکات جا چۆن هاوڵاتیان خۆیان لەم شتانە پارێزن لە جەژن؟ تەبعەن ئەمە کاریگەرە کورتخایەنەکانی ئەو ئەو ژەمە خۆراکەیە کە من باسم کرد کاریگەری کورتخایەن بریتە لە بابەتی دڵتێگەڵاتن سکچوون با بڵێین ئازاری گەدە ژەهراوی بوو ببوورە ژەهراوی بوون بەو بەو ژەمە خۆراکەی کە ئەیخۆی تێکچوونی خەو کۆمەڵک کاریگەرین ئێمە گەر بمانەوێت دوور بین لەمە لە هەموو شتێک گرنگتر ئەوەیە کە ئێمە کەم بخۆین لە خواردنەکان زۆر زۆر نەخۆین یعنی ئەوە نەبێت بڵین ئەم ژەمە ئەخیر ژەمی ژیانمانە وا نییە تۆ نانی نیوەڕۆ خۆی نانی بەیانی خۆی نیوەڕۆژ نانە خۆیتەوە ئێوارەش دیسان نانە خۆیتەوە بەس ئێمە ئەومان بیرەچێتەوە کە چینە سەر سفرەکە وازانین کۆتایی دنیایە ئیتر ئەم خواردنە نامێنێت لە هەمان کاتا سەیرەکەی دواتریش هەیە ئەمە یەکێکە لە خاڵەکان کە ئێمە کەم بخۆین زۆر زۆر گرنگە دووەمینی چەوری زۆر ئەو حاڵەتەمان بۆ دروستەکە لەبەر چی لەبەرەوەی چەوریەکان بە بەراورد بە خواردنەکانی کە درەنگتر هەزم ئەبن لە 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 گەدەی ئێمە درەنگتر لە گەدەوە بەڕێ ئەکەون بەرەو ڕیخۆڵەکان و لەوێوە بۆ هەڵمژین و بۆ ئیشی خۆیان بکەن کە درەنگتر بەڕێکەوتن کاتێک کە من زیاد ئەخۆم ئیحتیمالی ئەوەی کە ئازاری گەدەم بۆ دروست بێت زیاترە ئیحتیمالی ئەوەی کە دڵ تێگەڵاتن و ڕشانەوەم بۆ دروست بێت زیاترە لەبەرەوە پارا خۆ پاراستن لە چەوریەکان کارێکی زۆر زۆر ژیرانە و زۆر زۆر باشە و بەڕاستیش سوود وەرگتن لە سەوزەوات ئیتر هەر سەوزەواتێک بێ ئایا سەوزەواتی زەڵاتە بێ تەماتە و خەیار و کاهو و کەلەرم و بیبەر و ئەوانە بێ یاخود چوزانم ئەو سەوزانەی کە گەڵایان هەیە وەکو کەرەوز و جەرجیر و با بڵێن هەموو ئەو ئەو سەوزاتانەی کە لەسەر سفرە دانرێ ئەگەر بەشێکی خواردنەکە بین بەوانە کە من پێم باشە نیوەی خواردنەکەمان ئەوە بێ نیوەی خواردنەکە دانێن بۆ شتەکانی کە ئەوەش یەکێکە لە خاڵەکان کە زۆر باشە. زۆر زۆر گرنگە و دواتریش پابند بین بە کاتی ژەمەکانەوە ئەوەش زۆر زۆر گرنگە سە زۆر درەنگ کە کاتێ خواردن ئەخۆی هەندێک جار وەگوتم لەشی ئێمە هۆرمۆنەکان بەڕێوەی ئەبن ئەو کاتێک کە ئەو هۆرمۆنە با بڵێن لە حەدی خۆیان نییە لەوانەیە کێشە دروست بێت و تووشی ژەهراوی بوون بی خواردنەکە بمێنێتەوە لە ناو جۆگەی هەرسا و ئەو حاڵەتانە دروست بێت. باشە دکتۆر هەر لەسەر ئەو وەڵامی خۆ یەک پرسیاری تر دروست هەبێ. بەڵێ. بۆچوونێک هەیە ئەڵێ زەیتی زەیتون باشترە بەکار بێنرێت لەناو لە جیاتی زەیتی تر بەڵام من هەنێ کات بیستوومە ئەڵێن زەیتی زەیتون نابێ گەرم بکرێ جا ئەمە کامیان ڕاستە؟ ئێمە ئەگەر بە شێوەیەکی کە جواب بەمەوە کە باسی ڕۆنەکان بکەین دوو جۆر ڕۆنمان هەیە ئێمە ڕۆنی ڕەقمان هەیە لەگەڵ ڕۆنی زەیت با بڵێن ڕۆنی شل ڕۆنە ڕەقەکان بە گشتی ڕۆنە ئاژەڵیەکانن سەرچاوەکەیان ئاژەڵیە گیانەوەریە کە ئەمانە بە زۆری تێرن، ڕۆنە تێرەکانن، saturated fat ن. ئەم saturated fat انە. نابێ زۆری لێ بخورێت، ئەبێ کەمترین ڕێژەی لێ بخورێت لە بەرنامەی خۆراکیمان، لەبەرئەوەی لینکە بە زۆر نەخۆشیەوە، هەندێ جار ڕاستەوخۆ کۆلیسترۆڵی خوێن بەرزەکاتەوە، زۆربەی زۆری نەخۆشیە درێژخایەنەکانی بە تایبەتی نەخۆشی دڵ و بۆریەکانی خوێن لینکە بەم جۆرە ڕۆنەوە کە زیاخۆری تیا بکەین یا با بڵێین زیاد لە پێویست بەکاری بێنین. لە بەرامبەرا بۆ گەرمکردن بۆ کاتی لێنان تا پلەیەکی زیاتر بەرگە ئەگرن ئەم ئەم ڕۆنە تێرانە لەبەرەوە هەندێک جار ئەگەر زیا لە پێویستی مەسەلەن زیاتر گەرمی بکەین لە زەیتەکان ئاساییە مەسەن درەنگ ئەگاتە ئەو پلەی کە پێترێ smoking point یا با بڵێن پلەی بە دووکەڵ بوون ئیتر لەو پلە بەدواوە ڕۆن باش نییە گەرم بکرێت لە بەرامبەرە زەیتەکانمان هەیە زەیتەکان باشترن ڕێژەیەکی زۆر زۆر کەم ئەتوان بڵێم زۆر کەم چەوری تیانی تێر نین ناتێرن هەمویان ئیتر لەویش دوو جۆرمانەیە polyunsaturated fatty acid مان هەیە و monounsaturated و زۆرن یانی شتەکە گەر جیاوازیەکان چیە؟ هاوڵاتیان چۆن جیا بکاتەوە؟ ڕۆنە ڕۆنە زەیتەکان ئەکرێ ئەبێ base ی خواردنمان بێ ئەبێ مەسەلەن زۆرینەی خواردنەکانمان بە ڕۆنە زەیتەکان لێ بنرێت بەڵام یەک موشکیلە هەیە لە ڕۆنی زەیتا گەرمکردنەکەیەتی کاتێک کە زیاد لە پێویست گەرمەکرێت کاتێک کە ئەقرچێنرێت کاتێک کە زۆر ئەقرچێ و ئەگاتە چونکە زۆر زوو ئەگاتە ئەو خاڵەی کەوتم خاڵی بەدووکەڵ بوون کاتێ زیاد لە پێویست گەرمەکرێ ئیتر مادەکانی ناوی ئەگۆڕێن هەندێک جار ئەڵدیهاید دروستەبێ کە مادەیەکی شێرپەنجە سازە یانی خانەی شێرپەنجەیی دروست دەکات بۆیە ئەو شتە باشە کە ڕۆنی زەیتە و شتێکی زۆر زۆر باشە من ئەگەر تەریقەکەم تەریقێکی دروست نەبێ بە جوانی حازری نەکەم زۆر گەرمی بکەم ڕەنگە عکس بێتەوە بێ بە شتێکی تر بێ بە ژەهر بۆ من بۆیە زەیتەکان زۆربەی زۆریان نابێت زۆر زۆر گەرم بکرێن. بۆ پرسیارەکەی جەنابت، زەیتی زەیتون زۆربەیان لەسەری هەندێکیان لەسەری نووسراوە extra virgin یا virgin، ئەمانە باشترە گەرم نەکرێن چونکە زۆر زۆر گاتە پلەی با بڵێن بە دووکەڵ بوون ئەو ئەو کێشەیەمان بۆ دروست دەکات. هەندێ ڕۆن هەیە تایبەت لەسەری نووسراوە بۆ سوورکردنەوە. باشە بۆ frying دروست نووسراوە لەسەری، ئەمانە بە شێوازێکن تا حەدێکی زۆرتر بەرگە ئەگرن. یانی تۆزێکیش بقرچێ لەوانەیە کێشەیان نەبێت لەبەرئەوە ئەکەوێتەوە سەر ڕۆنەکە. دکتۆر دەست خۆش بێ یەک پرسیاری ترم لەلا دروست بوو ئەویش لە یەکێک لە هەواڵەکان ئێمە باسمان لەوە کرد کە لە ڕۆژانی جەژنا بەشێک لە هاوڵاتیان دووچاری شتێکە بنەوەی ژەوەیە 2 بۆ 3 کیلۆگرامی لەشیان زیاد دەکا لە ڕۆژانی جەژنا. بەڵێ لە ڕۆژانی جەژنا جا پێم خۆشە تۆزێ باسی ئەمەمان بۆ بکەی چۆن لەم حاڵەتە بە دوور بین بۆ بۆ لە ڕۆژانی جەژنا ئەم کێشە زیاد دەکا بە ڕێژەیەکی بەرچاو؟ یانی دیسان ئەگەڕێمەوە بۆ مەوزوعی زۆرخۆریەکە یانی ئێمە وەکوایە لە سجن بەربین وەکوایە لە زیندان دەرچووبێتین ئەوە ئەوە مەوزوعەکەیە ئەوە ئەو شتە دروست ئەکات هەنێ جاریش ئەو کێشەی کە لەو یەک دوو ڕۆژەیە زیا ئەکات لەوانەیە کاتی بێت. یانی دواتر بێتەوە شوێنی خۆی دواتر کە سیستمی ژیانی کەوتەوە سەر ڕێچکەکەی جارانی لەوانەیە تۆزێک کەمتر کاتەوە بەڵام ئەمە دەرگایەکمان بۆ کاتەوە بۆی ئەو وەزنە ڕەنگە دانەبەزێتەوە دواتر ڕەنگ من وتم کاتێک کە تۆ ئەم ئێوارەیە چوار کەوچک پێنج کەوچک شش کەوچک زیاتر ئەخۆی لە ئێوارەی پێشووتر بۆ سبینێ ئەیکەی بە دە کەوچک بۆ دوو سبەی لەوانەیە زیاتری بکەی ناگەڕیتەوە بۆ دواوە کێشەکە ئەوەیە ینی لەبەرەوە زۆر گرنگە ئێمە ئاگامان لەوە بێت کە حەجمی مەعیدەی خۆمان بزانین بزانین کە لەم مانگەیە گەدەمان بچووک بۆتەوە باشە کە بچووک بۆتەوە با ڕێگەی نین گەورە بێتەوە. دەست خۆش دکتۆر بەگشتی زۆر سپاس بۆی کە لامان بووی دکتۆر کاتمان بەرەو کۆتایی ئەڕوا دووبارە جەژنتان پیرۆز بێ و جەژن لە سەرجەم بینەرانیش پیرۆز بێ سپاس کە لەگەڵمانا بووی دکتۆر سەلمان جاف پسپۆڕی خۆراک. دووبارە جەژنتان پیرۆز بێ و هیوادارم جەژنێکی تەندروست بەڕێ بکەن. بەم شێوەیە کۆتاییمان بە بەرنامەی ئەمڕۆمان هێنا. هەتا بەرنامەیەکی تر هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ بێ. خواتان لەگەڵ.